بناوی انجمنی برای کومری پیش مگدیر نکن و سپاستا نکن. امرو پرسی شری سپینراوی رخراوی تیرورسی دولت خلافت اسلامی ناسراو بداعشو بیندانی موچه به پیشمرگ دیرینکان. بر پرسی کمالی پیشمرگ دیرینکانی حزبی شعوی کردستانی، هینای باشری کلاری ناوندی اداری کرمیان. پیشمرگ دیرینکان لکو بونو یکیانده، لگل اندامانی کمالی پیشمرگ دیرینکان لیجنه بالا، کو بونو. هاوکات جختیان نصر او کردوا که دبید، پیشمرگ دیرینکان بخیرن سر لیستی وزارتی پیشمرگه. ام بکو پیشمرگ کوهنکان و لجاینی پیشمرگ کوهنکان حول کش من با اوی کردوه که ام لیسته که ایستر دست به پاکسازیه که نانی هیچ کسی نبره حول بدره لرگی انجومنی بالای پیشمرگ دیرینکان و لگل لعنی پیوندی دار که قصیان کرو لگل برسکاک مسعود برزانی حول کشی که باش کن با اوی پاکسازی لیستی پیشمرگ دیناب کرد او پیشمرگانی کل شاق بونو پیشمرگی فعلین لیست که انجام کرد تو همو ما دعوا کردیم خیلی سر وزاری پیشمرگ و امو چه من بم شیویت ندریتی همو وقتی لوقتی خویا بدریتی و آوا هم آپی نکنه با چاوروانیم با دو مانسی منظر چاوروی موچیه گوین اچون موچه که مگرم سیره که جاشوه های فیشکه که هاو پیشمرگه که او پلکشی برزه و دعوکارین لیستەکە مان جا بکرێتەوە. بکرێتە سەر وەزارەتی پێشمەرگە. لە هەفتەی یەکەمی مانگی هەشتی ئەمساڵ، ئەندامانی لیژنەی باڵای کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی کوردستان سەردانی سەرۆکی هەرێمی کوردستانیان کرد. بەرپرسی کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی حزبی شیوعی کوردستان نایشارێتەوە بۆ ئەوەی لیستی موچەی پێشمەرگە دێرینەکان بخرێتە سەر وەزارەتی پێشمەرگە سەرۆکی هەرێم داوای لێکردوون کە چاکسازی لە لیستی پێشمەرگە دێرینەکاندا بکرێت. ئەوانیش بۆ ئەو مەبەستە لە هەوڵان. ئێمە ئێستا لە هەوڵای. آسان نیە ئێمە کۆمەڵی پێشمەرگە دێرینەکان یانزە لقمان هەیە دەلقی لە هەرێمی کوردستان لەخیشی لە دەرەوە ئەمانە لە کۆبنەوەمان کردووە لەگەڵ هەموو بەرپرس لقەکان لەگەڵ لقەکانە لچەکانمان داوە پیان سیدەکانمان داوە پیان کە جیای بکەنەوە ئەو جاکردنەوەیش ئیشی ئەوێ وەختی ئەوێ هەتەن ئێمە موعیدمان مانگێ بوو بەڵام ئێستا مانکەوە بۆ بە دوو مانگ تەقریبەن بەڵام لە هەوڵان ئێمە بەشە لە ئیشەکانمان کراوە و نێمان نەمەوە برانی پارتی قسەمان لەگەڵا کردو ئەوانجەڵە ئێمە لە هەوڵان و ئیشی بۆ بکەین ڕەنگە داواکاری پێشمەرگە دێرینەکان بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان داوایەکی گەورە نەبێ کە داواکارن بخرێنە سەر وەزارەتی پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان چونکە ئازادی ئەمڕۆی ئەم هەرێمە و پێکهێنانی حکومەت بەرهەمی خەبات و خوێن و تێکۆشانی ئەوانە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان